نزیکەی 20 ڕۆژ بەسەر ئازادکردنەوەی لای چەپی مۆسڵ تێدەپەڕێت. دەسەڵاتی داعش لەو بەشەی مۆسڵ دوورخرایەوە. ئەگەر چی پاراستنی سەرەکی ئەو گەڕەکانەی ئازادکراونەتەوە بە پۆلیسی ناخۆس پێدراوە، بەڵام شانە نوستووەکانی داعش لە گەڕەکە ئازادکراوەکانی مۆسڵ ڕۆژ لە دوای ڕۆژ جموجۆڵ و کردەوە تیرۆریستەکانیان لە زیاد بوونە. ئەمەش هاوڵاتیانی شارەکەی نیگەران کردووە. حكومة مركزية طالبها تعيد النظر، تعيد النظر إلى الموصل. داوال حكمتي ناوان دكن شاو بموصل دابخ شينيتوا تاكي إيمالة ترز بجين براستي ما اندوبوين الأحوال يتساعد ويتعاون حاولاتيان بهمو توانا يكاو كارو بار بشتي هزا أمنية كانن بو أوي إيمش وكو بارزقا كاني تر بجين هزا كاني حجد الشعبي أغرتي أرشي باراستني قزاو ناحية كاني دشتي نينوان براست بدراوا بەڵام ئەمڕۆ بەشێکی هێزەکانیان چوونە ناو گەڕەکە ئازادکراوەکانی مۆسڵ. ئەوان دەڵێن مەبەستمان لە چوونە ناو شاری مۆسڵ هاوکاریکردنی پۆلیس و ڕێگریکردنە لە کردەوە تیرۆریستیەکان. هذه القوات المنتشرة داخل أحياء مدينة الموصل الساحل الأيسر تحديدا هي أفواج تابعة لهيئة الحشد الشعبي وتدار من قبل أو هي زاني لاي تبي موصل بلاويان بيكرا وفوزا كان يسر بحشد شعبين بوها وكاري كردني بوليس وباراستني أمنيتي غارك آزاد كرا وكان لوي زيجير كراون من أجل إرسالة سبارت بجو مجولي شان نستوكاني داعش لناوش آزاد كرا وكاني موصل بريكاري وزيري ناو خودلت داوامان لێ نەکراوە بۆ ڕەوانەکردنی هێزی زیاتر بۆ ناوگەڕەکە ئازادکراوەکانی مۆسڵ. مۆسڵ مەدینە عەزیزە عەلێنە و عەلا قولوب کول العێراقیین. مۆسڵ شارێکی خۆشەویستە لە لای هەموو عێراقیەکان. فەرماندە سەربازیەکانی ئەم شارە باشتر دەزانن ئەگەر پێویستیان بە هێزی زیاتر بێت. تا ئێستاش داوامان لێ نەکراوە هێزیان بۆ ڕەوانە بکەین. لەماوەی سێ ڕۆژی رابردوو بەهۆی کردەوە تیرۆریستەکانی داعش لە گەڕەکە ئازادکراوەکانی مۆسڵ 97 وڵاتی ئەم شارە بوونەتە قوربانی. گەیلان بۆتانی کورسات نیوز مۆسڵ.